سڵاو بەڕێزان من وسام ئەحمەدم ئەمڕۆ باس لە فیلمە نوێیەکەی سەر بە جیهانی Game of Thrones دەکەین. ماوەیەک پێش ئێستا هەواڵێک بڵاو بوویەوە و ڕاگەیەندرا کە کۆمپانیای Warner Bros لەگەڵ جۆرج ئار ئار مارتن کە بەرهەمهێنەری جیهانی Game of Thrones ە و خودی ئەو جیهانەکەی دروست کردووە لەگەڵ ئەو ڕێککەوتووە کە فیلمێک سەر بە جیهانەکە بەرهەم بهێنن. لەگەڵ بڵاوبوونەوەی هەواڵەکە شەیدایانی جیهانی Game of Thrones بە گشتی ئەوانەی کە حەز بە جیهانەکە دەکەن مەراق بوون کە بزانن ئایا فیلمەکە باس لە چی دەکات چونکە خۆتان دەزانن کە ئەمە یەکەم جارە بەرهەمێک سەر بە جیهانی Game of Thrones بێت و لەو جیهانەوە وەرگیرابێت و ئەوەی کە جۆرج ئار مارتن دروستی کردووە لەو جیهانە وەرگیرابێت و بکرێت بە فیلمێکی سینەمایی و لە سینەماکان پەخش بکرێت نەک بڵێن لە HBO وەکو زنجیرە پەخش بکرێت بەڵکو وەکو یەک فیلمی سینەمایی پەخش بکرێت. جا لەگەڵ بڵاوبوونەوەی ئەو هەواڵە چەندان بیردۆز دروست بوون هەندێک دەیان گوت لەوانەیە باس لە دوای Game of Thrones بکە هەندێک دەیان گوت لەوانەیە سەردەمێکی زۆر کۆن بێت باس لێوە بکات ئەو کاتێک کە بڵێن جیهانی کۆن و ڤالێریا ئەوانە هەر یەکە و بڵێن بیردۆزێکی بۆ دروست بوو جا لەم ڤیدیۆیە هەوڵ دەدەم بیردۆزەکان باس لێ بکەم ئەو بیردۆزانێک کە زۆرترین ئەگەریان هەیە ڕوو بدەن ئەو بیردۆزانە باس لێوە دەکەم و هۆکاری ئەوەش کە هەندێک بیردۆزی تر ئەگەریان کەمترە کە ڕوونەدەن هەندێک لە هۆکارەکان باس لێوە دەکەم. پێش ئەوەی بچینە سەر بڵێ بیردۆزەکان و باس لێوەکردنی دەبێت بزانین کە پێش ئەوەی وەرزی هەشتەم و کۆتایی زنجیرەی Game of Thrones بڵاو بکرێتەوە کە وەرزێک بوو بەڕاستی لە ئاستی وەرزەکانی پێشتر و جیهانەکەدا نەبوو و وای کرد کە کۆتایی زنجیرەکە بەلای زۆرێک لە بینەرەکانی ئەو زنجیرەیە بێهیواکەر بێت جا قەرار بوو وەرزی هەشتەم بکرێت بە چەند فیلمێک و بە دیاریکراوی بکرێت بە سێ فیلم و لە سینەماکان پەخش بکرێت بەڵام کاتێک ئەو پێشنیارە درابووە بڵێن کۆمپانیای HBO ئەوانە ئەوان ڕازی نەبوون چونکە HBO خۆی تۆڕێکی بڵاوکردنەوەی زنجیرەیە ئەگەر لە سینەماکان پەخش بکرێت قازانجێکی وا بەو ناگات لە بەرامبەردا ئەگەر وەکو زنجیرە لەوێ پەخش بکرێت ئەوانەی کە subscribe ی بڵێن ئەو تۆڕە دەکەن و دەچن لەو تۆڕە وەک بڵێن بە پارە دەیکڕن و تا ئەوەی کە سەیری زنجیرەکە بکەن زیاد دەکا هەر بۆیەشە بە بیرۆکەی فیلمەکە ڕازی نەبوو ئەوە بوو کرا بە وەرزی هەشتەم و دەتوان بڵێم هۆکارێکی زۆر سەرەکیش کە وای کرد وەرزەکە سەرکەوتوو نەبێ لەوانەیە یەکێک لەو بڕیارانە ئەو بڕیارە بووبێ دوای ئەوەش کە بڵێ سەرکەوتنی بەدەست نەهێنا و زنجیرەکە تەواو بوو چەند بەرهەمێکی تر ڕاگەیەندران یەکێک لەو بەرهەمانە کە تا ئێستا دوو وەرزی بڵاو کراوەتەوە بریتییە لە House of the Dragon یاخود بنەماڵەی ئەژدیها یان خانەوادەی ئەژدیها کە تا ئێستا دوو وەرزی هەیە و وەرزی داهاتووشی قەرارە لەوانەیە دوو ساڵی تر ڕابگەیەندرێت و بڵاو بکرێتەوە. زنجیرەیەکی تریش کە سەر بە هەمان جیهانە قەرار لە ساڵی داهاتوو ساڵی 2025 بڵاو بکرێتەوە بە ناوی سوارچاکی حەوت شانشینەکە کە ئەویش چیڕۆکێکی دیاری کراوە و پێدەچێت لە یەک دوو وەرز زیاتر نەبێت و باس لە سوارچاکێک و یەکێک لە پاشاکانی تارگریانەکان دەکات. ئەوە دوو بەرهەمن کە لە ئێستادا کاریان لەسەر دەکرێت و وەک بڵێن لە بەرهەمێناندان بەڵام بەرهەمێکی تریش پێشتر تا ئاستێک بڵێن هەواڵێک هەبوو ڕاگەیەندرابوو و تا ئاستێک بۆچوونێک هەبوو کە لەوانەیە ئێستا کاری لەسەر بکەن ئەویش داگیرکاریەکەی ئێگۆنە جا ئەم هەواڵە هەرچەندە هەواڵێک تا ئێستا فەرمی نییە بەڵام تا ئاستێک وا دەکات کە ئەگەری ئەوەی ئەم فیلمانە باس لە داگیرکاریەکەی ئێگۆن بکەن ئەو ئەگەرە وەلا دەنێت واتە ئەوەی کە فیلمەکە باس لە داگیرکاری ئێگۆن بکات لەوانەیە لەو فیلمانەدا نەبێت بەڵکو لەوانەیە زنجیرەیەکی تایبەت بێت و بە ئەگەرێکی زۆریشەوە دوای زنجیرەی House of Dragon لەوانەیە باس لەوە بکات. بیرۆکەی تر هەبوون بۆ نمونە دوای Game of Thrones و ئەو بابەتانە یاخود ئەوەی کە لە کۆندا ڤالێری ئەوانە ئەوانەش من وای زۆر بۆ ناچم کە لەو بابەتانە باس لێوە بکات دواتر هەندێک ڕوونکردنەوە دەدەم بۆ چیوانین بەڵام ئێستا با باس لە یەکەم بیردۆز و یەکەم بیرۆکە بکەین کە ئەگەرێکی زۆر زۆری هەیە کە ئەم فیلمە باسی لێ بکات ئەویش شۆڕشی ڕۆبەرت بەراسیۆنە. شۆڕشی ڕۆبەرت بەراسیۆن باس لە چەند ساڵێک پێش ڕووداوەکانی Game of Thrones دەکات و زۆرێک لە بڵێن کارەکتەرەکانیش کە بەشداریان لەو ڕووداوانە کردووە لە جیهانی Game of Thrones دا هەبوون بەشێکیان مابوونەوە بۆ نمونە ڕۆبەرت خۆی نێد ستارک بڵێن سێرسی و جێمی ئەوانە بەشێکی زۆریان مابوونەوە و بەشداریان لە Game of Thrones کرد وەکو بڵێن وەکو کارەکتەر باس لە ئەکتەرەکان ناکەم وەکو کارەکتەری ناو چیرۆکە باس لەوە دەکەم یانی چیرۆکەکە زۆر نزیکە لە Game of Thrones ئەمەش هۆکارێک دەبێت کە تا ئاستێک بەستینەوە بێ بە ڕووداوە سەرەکیەکان کە Game of Thrones ە ڕووداوەکانی شۆڕشەکەش زۆر لێتان spoil ناکەم بەڵام باس لە شۆڕشی خودی ڕۆبەرت دەکات دژی تارگێریانەکان دوایین پاشای تارگێریانەکان کە پاشا شێتەکەیە و تا ئاستێک لە Game of Thrones یش باس لەوە کراوە ئەوانەی کە شارزای جیهانەکە من یەک تۆ شارزا بن دەزان ڕووداوەکە چۆنە ئەوەیە کە ڕۆبەرت براتیۆن دژی ئەو پاشایە دەوەستێتەوە تا لە کۆتاییدا وای لێدێت کە پاشاکە بڵێن دەکوژرێت و منداڵەکانی کە یەکێک لە منداڵەکانی بریتیە لە دینێریس منداڵەکانی هەڵدێن بۆ ئێسۆس جا بەگشتی باس لە ڕووداوەکانی ئەو شۆڕشە دەکات کە ڕۆبەرت خۆی لەگەڵ نێد ستارک و ئەوانە هەڵساون بە ئەنجامدانی ئەو شۆڕشە تا کۆتایی. جا وەک باسم کرد یەکێک لە هۆکارەکان کە لەوانەیە باس لەو بابەتە بکات ئەوەیە کە زۆر پەیوەستە بە Game of Thrones، چونکە خۆتان دەزانن ئەوان زۆر هەوڵ دەدەن کە ڕووداوەکان تا ئاستێکی زۆر بە ڕووداوە بڵێن سەرەکیەکان یاخود زنجیرە سەرەکیەکە کە یەکەم جار بەرهەم هاتووە زۆر جار هەوڵ دەدەن کە بۆ بیبەستنەوە. بۆ نمونە بینیمان لە House of Dragon چەندە باسی Prince That Was Promised یانی بڵێن ئەو شازادە بڵێن پێدراوە ئەو شتانیان دەکرد کە دەیانویست بیبەستنەوە بە بابەتی ئەوەی کە کەسێک دێت و جیهان لە White Walker ەکان ئەوان ڕزگار دەکات، دەیانویست بەو بابەتە بیبەستنەوە لە کاتێکدا لە سەردەمی Dance of Dragon و ئەوانە ئەوە شەڕی ئەژدیهاکان زۆر باسی White Walker و ئەوان نەکراوە، بەڵام لە پێناو بەستنەوەی جیهانی House of Dragon بە جیهانی Game of Thrones ئەو بابەتانیان پێما بێ زیاد کرد. جا ئەوەش دەبێتە هۆکارێکی زۆر گرنگ کە ئەو فیلمەش بەو شێوەیە ببەستێتەوە بە زنجیرە سەرەکیەکە کە بریتیە لە Game of Thrones. هۆکارێکی تریش کورتی چیرۆکەیە. طبعا چیرۆکە وەکو بڵێن وەکو ئاوا کورت نییە، بەڵام ئەگەر بکرێت بە زنجیرە پێم وابێ وەرزێک لانی زۆری دوو وەرزی لێ دروست دەبێت. هەر بۆیە لەو باوەڕەدام وای لێ ناکەن، بەڵکو وەکو بۆ نمونە وەکو Lord of the Rings کە بوونە فیلمە کۆنەکان بوون یاخود تەنانەت Hobbit یش وای لێ دەکەن کە لە ڕێی یەک فیلم یاخود دەکرێت سێ چوار فیلمیش دەکرێت سێ فیلم بن بەیەکەوە و بڵاو بکرێنەوە بە بۆ نمونە چەند ساڵێ جارێک فیلمێکیان بڵاو بکرێتەوە وەکو ئەوەی کە پێشتر Lord of the Rings و Hobbit بڵاو کرانەوە. دەکرێت ئەم ڕووداوانە بەسەر ئەو سێ فیلمەدا دابەش بکرێن یاخود دەشکرێت تەنانەت یەک فیلمیش بێ بە شێوازێکی جوان دەتوانن فیلمەکە ڕێک بێخن. پێم وایە دەتوانن بە دوو سێ سەعات فیلمەکە و بابەتەکە بە تەواوی بگەیەنن و و لە هەمان کاتدا timeline ەکەش ببەستنەوە بە Game of Thrones. وەک باسم کرد لە کۆتایی شۆڕشی ڕۆبەرت براتیۆن بڵێن دنێریس و ئەوان دەنێردرێن بۆ ئێسۆس و دەکەونە ئەوێ، ئەوەیە کە سەرەتای Game of Thrones یش دەبین کە دنێریس و براکەی لە ئێسۆسن هەوڵ دەدەن کە بڵێن خۆیان دروست بکەنەوە تاکو بێنەوە بۆ وێسترۆس. جا ئەمەیان بەستینەوەیەکی زۆر جوان دەبێت کە فیلمەکە لە کۆتاییەکەی فیلمەکە ببەسترێتەوە بە سەرەتای زنجیرە ئەسڵیەکە کە بڵێن پێشتر پەخش کرا. جا دەکرێت ڕتمی فیلمەکەش بە شێوازێک بێ بەو شێوازە بێت کە سەرەتا ببینین پاشایەکە چۆن شێت دەبێ، پاشا ئێریس کە بڵێن بە پاشا شێتەکە ناسراوە چۆن دەبێت بە پاشا شێتەکە، چۆن ئەو نازناوەی بڵێ وەردەگرێ. دوای ئەوە ڕێگار تارگێریان کە یەکێکە لە کارکتەرە سەرەکیەکان و بڵێن کوڕی ئەو پاشایە، دەبینین کە لەگەڵ لیانا ستارک چۆن بڵێن خۆشەویستی دروست دەکەن و پەیوەندی خۆشەویستی دروست دەبێت لە نێوانیان، بە تایبەتی لە زۆرانبازیەک کاتێک لیانا ستارک دەبینێت. دوای ئەوە لەوانەیە بچێتە سەر ڕووداوەکانی ئەو کاتێک کە ڕێکار ستارک و براندن ستارک بڵێن لەلایەن پاشا شێتەکەوە دەکوژرێن، بە شێوازێکی زۆر دڕندانە دەکوژرێن. دوای ئەوەش لەوانەیە داواکاری ئەوەی کە دەیانەوێت کە تەنانەت نێستاشیش بکوژن دوای ئەوە پیشان بدات. لەوانەیە هەندێک لە جەنگە لاوەکییەکان ئەوانەی کە بڵێن لە دەوروبەر ڕوو دەدەن و ئەوانەی کە بڵێن زۆر پەیوەست نین بە خودی کارکتەرە سەرەکییەکان و بەشێکن لە شۆڕشەکە بەڵام کارکتەرە سەرەکییەکان زۆر بەشداری تێدا ناکەن، لەوانەیە وەکو هەندێک جەنگی کورت پیشان بدرێن. دوای ئەوە لەوانەیە کوشتنی پاشا شێتەکە لەلایەن جەیمی لانستەرەوە پیشان بدرێت. ڕووداوێکی تریش کە دەکرێت لەو نێواندا پیشان بدرێت کوشتنی ڕێگار لەلایەن ڕۆبەرت براتیۆن و دەکرێت لە پەیوەندی هەریەکە لە ڕێگار تارگێریان و لیانا ستارک لەوانەیە باس لە جۆن سنۆش بکرێت، چونکە ئێمە لە Game of Thrones زانیمان کە بڵێن پەیوەندی ئەو دوانە بوو کە بۆ هۆی ئەوەی کە جۆن سنۆ دایک بێت و جۆن سنۆ دەکاتە منداڵی ڕێگار تارگێریان. جا لێرە لەوانەیە باس لەو بابەتەش بکرێت و پێش ئەوەی ڕێگار بمێت لەوانەیە هەندێک scene پیشان بدەن کە پەیوەندی بڵێن نێوان ئەو دوانەیە پەیوەندی خۆشەویست نێوان ئەو دوانەیە و پیشان بدرێت کە جۆن سنۆش لەدایک دەبێت. تەنانەت ئەو scene ەش کە پێشتر لە زنجیرەکە بینیومانە کاتێک نێد ستارک دەچێت بۆ Tower of Joy لەوێ لیانا ستارک دەبینێت و کە بینیمان کاتێک جۆن سنۆ لەدایک بوو لیانا پێش ئەوەی بمرێت بە نێد ستارکی گوت کە ناوی ئەو بریتە لە ئێگۆن تارگێریان. ئەوەیە کە ئێمە دەزانین جۆن سنۆ لە ئەسڵدا تارگێریانە و ناویشی ئێگۆنە. جا لێرە پێدەچێت ئەو بابەتانەش هەمویان پیشان بدرێن. دوای بابەتیش کە پێم وایە وەکو پیشاندان پیشان دەدرێت و بەشێکە لە چیرۆکەکە هەڵاتنی دنێریس و برایەتی بۆ ئێسۆس. جا ئەمانە وەک باسم کرد زۆر جوان دەیبەستنەوە بە خودی زنجیرە سەرەکیەکە. یەک دوو بابەتی تر کە پێم وایە بە ئەگەرێکی زۆرەوە دووبارە دەرکەوتنیان دەبێت و بەشێک دەبن لە چیرۆکە و لە ڕووداوەکانی فیلمەکە، یەکێک لەوان دەرکەوتنی بران ستارک ئەوەیە کە دەزانین بووە بە یەکێک لە قەلە بڵێ قەلە ڕەشە سێ چاوەکان. لەوانەیە ئەو بەدەر بکەوێت یاخود دەکرێت خودی قەلە سێ چاوەکەشە کە بڵێن یەکێک لە تارگەریانەکانە لەوانەیە ئەویش بەدەر بکەوێت خۆی بەدەر بکەوێت. بەڵام من زیاتر بۆ بران دەچم، پێدەچێ وەکو vision ێک وەکو خەیاڵێکی برانی لێ بکەن، وەکو ئەوەی کە بیبەستنەوە بە دوای ڕووداوەکانی Game of Thrones، وەکو ئەوەی کە بران بەشدار بێت و ڕووداوەکانی ناو بڵێن ناو فیلمەکە سەیر بکات. ئێمە پێشتر بینیمان کاتێک بڵێن ڕووداوەکانی ئەو کاتێک کە نێد ستارک چوو بۆ تاوەر ئۆف جۆی لەوێ لیانا ستارکی بینی و جۆن سنۆ لەدایک بوو و پێی گوت جۆن سنۆ ناوی ئێگۆنە. لەوێ بینیمان هەموو ئەمان لایەن برانەوە بینران. جا بۆیە وای بۆ دەچم کە لەوانەیە بران لە فیلمەکەدا دەرکەوتنی هەبێ و سەیری ئەو ڕووداوانە بکات و و تا ئاستێکیش بنیاتنانێکی بێ بۆ دوای گێم ئۆف ترۆنز. لەوانەیە ئەم فیلمە ببێت بە بنیاتنانێک لە ڕێی برانەوە، ببێت بە بنیاتنانێک بۆ ڕووداوەکانی دوای گێم ئۆف ترۆنز کە زانیمان بران بوو بە پاشای حەوت شانشینەکە. شتێکی تریش کە لانی کەم بۆ بەستینەوەی بە جیهانەکە و بە بابەتی شازادە بەڵێن پێدراوەکە و ئەو بابەتانە، ئەویش دەرکەوتنی نایت کینگ و وایت وۆکەرەکانە، لەوانەیە بە ئەگەرێکی زۆری ئەو ئەوانیش بەدەر بکەون، بە تایبەتی بۆ ئەوەی کە هۆکارێک بە جۆن سنۆ بدەن، وەک بڵێن کە جۆن سنۆ چییە کە پێی دەڵێن شازادە بەڵێن پێدراوەکە، ئەوەیە کە لە بڵێ تارگەریانەکان باس دەکەن کە مێژوویەکی زۆر کۆنیان هەیە و لە مێژە ئێگۆنی یەکەم باسی کردووە کە شازادەیەک دێت و جیهان ڕزگار دەکا، لەوانەیە بیبەستنەوە بە جۆن سنۆ و لەوانەشە ئەوەی کە لە کۆتایی گەیم ئۆف ترۆنز بینیمان کۆتایی وایت وۆکەرەکان نەبێ، کاتێک بینیمان جۆن سنۆ چوو بۆ باکوور، لەوانەیە بیبەستنەوە بەو بابەتە و بڵێن کە هێشتا بڵێن کاری ئەو شازادەیە تەواو نەبووە. لەوانەیە کاتێک جۆن سنۆ دەچێت بۆ باکوور پیشانی بدەن و وای نیشان بدەن کە هێشتا هەڕەشەیەک ماوە لە باکوور و هێشتا پێویستە شازادە بڵێن شازادە بەڵێن پێدراوەکە ئەرکی خۆی بەجێ بێنێ کە ڕزگارکردنی ئەو حەوشانشینە و جیهانەکەیە. بیرۆکەی دووەم کە تا ئاستێک لاوازترە و ئەگەری ڕوودانی کەمترە بەڵام لانی کەم ئەگەرێکە ئەویش لەناوچوونی ڤەلێریایە کە بڵێن پێش ڕووداوەکانی تەنانەت هاوس و دراگن و ئەوانەش لە کۆندا ڤەلێریا هەبووە، لەوێ چەندان قەوم ژیاون و یەکێک لەوانە تارگێریانەکانن، ئەوەیە کە ڤەلێریا لە ڕێی گڕکان و شتەوە لەناوچووە، بە هەزاران ئەژدیها هەبوون و زۆربەیان لەناوچوون و ڕێژەیەکی زۆر کەم ڕزگاریان بووە لە ڕێی تارگێریانەکان کە هاتوون بۆ وێسترۆس، لەوانەیە باس لەو ڕووداوە بکەن. هەرچەندە بابەتەکە پێشتر لە ڕێی زنجیرەیەکەوە لە ڕێی زنجیرەیەکی ئەنێمییەوە باسی لێوە کرابوو، خودی جۆرج مارتن باسی لەوە دەکرد کە بیرۆکەی ئەوەی بۆ هاتووە کە لەناوچوونی ڤلێریا لە ڕێی زنجیرەیەکی ئەنەمییەوە بگەیەنێ، بەڵام قسەکانی ئەو زۆر کۆن و تا ئێستا هیچ فەرمیبوونێکی نییە، بۆیە ئەگەری ئەوەی کە ئەوە دوورخرابێتەوە و کرابێت بە ئەو فیلمانە و لە ڕێی ئەم فیلمانە باس لێ بکەن یەکێکە لە ئەگەرەکان، هەرچەندە وەک باسم کرد ئەمە ئەگەری دووەمە بەلای منەوە و لاوازترە لە ئەگەری یەکەم، بەڵام هەرچۆنێک بێت دەکرێ بڵێین ئەم فیلمە باس لەوەش بکات کاتێک سەرەتا پەیوەندی نێوان مرۆڤەکان و ئەژدیهاکان دروست بووە تا ئەوەی گڕکان و شتەکان دروست دەبن و ڤالێریا لەناو دەچێت و وای لێدێت کە دەینیسی خەون بین کە یەکێکە لە تارگریانەکان لە ڕێی چەند ئەژدیهایەکەوە هەڵدێت و دەچێت بۆ وێسترۆس و لە ڕێی ئەوەوە بنەماڵەی تارگریان و لە هەمان کاتدا بەشێک لە ئەژدیهاکان ڕزگاریان دەبێت. بیرۆکەی سێیەم و بیردۆزی سێیەم کە تا ئاستێک لە دوو بیردۆزەکەی پێشتر لاوازترە و ئەگەری کەمترە، دەکرێت باس لە یەکەم Long Night، یەکەم شەوە درێژەکە بکات، کاتێک شەڕ نێوان پیاوە سەرەتاییەکان لەگەڵ منداڵانی دارستان دروست بوو و ئەمە بوویە هۆی ئەوەی نایت کینگ دروست بکرێت لەلایەن منداڵانی دارستانەوە، لەوانەیە و ئەگەرێکی هەیە کە باس لەو بابەتەش بکات، بەڵام وەک باسم کرد ئەگەرێکی لاوازە. ئەگەری ئەوەی باس لە هەندێک ڕووداوی زۆر زۆر جیاواز وەکو ناوچەی ئیتی یاخود بڵێن ڤالێریای کۆن هەندێک شت لە ڤالێری کۆن ئەوانە بکە من وای بۆ ناچم چونکە زۆر نابەستێتەوە بە جیهانەکە لە ئێستادا کە جیهانەکە تەنیا لە ڕێی کتێب و دوو زنجیرەوە بە ئێمە ناسێنراوە پێم وابێ هێشتا پێویستی بە ناسینی زیاترە تا وای لێبێ لق و پۆپی زۆر دووری لێ بێتەوە ئێستا پێویستە کەم کەمە لقەکانی لێ بکەنەوە جا بۆیە وای بۆ ناچم کە دەست بۆ شتی زۆر دوور و درێژ ببەن دوایین بابەتیش کە دووبارە یەکێک بوو لە بیردۆزەکان و خەڵک زۆر باسیان لەوە دەکرد بەڵام بەلای منەوە بیردۆزێکی زۆر زۆر لاوازە و وای نابینم کە باس لێوە بکرێ بلاک فایەر ڕیبێلیەن یاخود شۆڕشی بلاک فایەرە کە دەبینین بڵێن تارگرانەکان لە نێوان خۆیان بەردەوامی بە جەنگە ناوخۆیەکە دەدەن ئەمەشیان لە جۆرێکی جیاوازە بە تایبەتی زۆڵ و شتەکانی زۆر دێنە ناو بۆچی وای بۆ ناچم کە باس لەو بابەتە بکات لەبەر ئەوەی هەم ڕووداوەکە زۆر زۆر دوور درێژە پێم وانە لە ڕێی فیلمێکەوە حەق خۆی بەتای پێ بدەن هەمیش ئەوەی کە وای بۆ دەچن لەبەر ئەوەی بەشێکە لە بڵێن ئەوەی کە لەنێوان تارگەرانەکان ئەو جەنگ و شتە ناوخۆیی کە لەنێوان ئەوان ڕوودات لەبەر ئەوەی ئەوەش بەشێکە لەو جەنگە وای بۆ دەچم کە دوای تەواو بوونی هاوس ئۆف دراگن و ئەو ڕووداوانە ئێستا لەوانەیە بۆ نمونە وەرزی پێنجەم بکەن بە هاوس ئۆف دراگن بەشی بڵێن بلاک فایر ڕیبێلیەن وەکو ئەوەی کە بەشێکی جیاواز لە هاوس ئۆف دراگن و بڵێن شەڕی نێوان ئەژدیاکان و ئەو شەڕ ناوخۆیی نێوان تارگریانەکان بکەن لەوانەیە ئەمەیان بکەن بە بەشێکی جیاواز و بە دیاریکراوی چەند وەرزێک بە تەنیا باس لە بلاک فایر ڕیبێلیەن بکەن هەر بۆیەشە من وای بۆ ناچم کە ئەمە یەکێک بێت لە ئەگەرەکان بۆ ئەم فیلمە. پێم وایە ئەوانەی کە ئێستا سەیری ئەو ڤیدیۆیە دەکەن زۆربەتان حەزتان دەکرد کە ئەسڵەن هیچ لەو بابەتانە باس لێوە نەکەن بەڵکو باس لە ڕووداوەکانی دوای گەیم ئۆف ترۆنز بکەن بەڵام من هیچ لەو باوەڕەدا نیم کە باس لە ڕووداوانە بکەن وەختێک بابەتێک هەبوو کە زنجیرەی سنۆ بەرهەم دەهێنرێت. من بەلای خۆمەوە پێم سەیر بوو چونکە تا ئێستا بڵێن جۆرج مارتن هیچ بابەتێکی لەوبارەیەوە نەنووسیوە کە دوای Game of Thrones چی ڕوودەدات. ئەو هەموو کتێبانەی کە ئەو نووسیویەتی هیچیان لە ڕووداوەکانی Game of Thrones تێپەڕ ناکەن. ئەسڵەن ڕووداوەکانی Game of Thrones یش تا ئێستا ئەو تەواوی نەکردووە، یعنی ئەو ئەو سێ چوار وەرزەی کۆتایی توان بڵێم زۆربەیان بیرۆکەی بەرهەمهێنەران و دەرهێنەرانی خودی زنجیرەکە بوون و هەر بۆیەشە تا ئاستێک شێوان، چونکە لە سەرچاوە سەرەکیەکە و بنەڕەتیەکە بڵێن دەرنەهاتبوون، هەر بۆیەشە تا ئاستێک بڵێن خراپ بوون. جا تەنانەت ئەو ڕووداوانەش تەواو نەکراون لەلایەن جۆرج مارتنەوە، چ جای ئەوەی کە باس لە دوای Game of Thrones بکا. تا ئێستا هیچ بابەتێک نییە کە باس لەوە بکا، بۆیە وای بۆ ناچم کە دووبارە دەست بۆ شتێک بەنەوە کە تا ئێستا نووسین و شتی بۆ نەکراوە، تەواو نەکراوە. چونکە ئەوەی کە پێشتر ئەو شتیان کرد و سەرکەوتوو نەبوو بە هەڵەیەکی زۆر گەورە لە قەڵبدرا بۆ جیهانەکە، پێم وانە دووبارە هەمان هەڵە بکەنەوە و لاشتریش زەحمەتە لە ئێستادا ئەو کارە بکەن، چونکە ها بڵێن زۆر دەبەستێتەوە بە Game of Thrones، نانەوێت وەکو ئەوە بێت کە بڵێن شەفاعەت بۆ خۆیان بکەن و بڵێن ها ئێمە هەڵەیەکمان کرد. پێم وانە لە ئێستادا و ئاوا زوو ئەو کارە بکەن. پێم وایە بە ئەگەرێکی زۆرەوە سەردەمێک دروست دەبێ زنجیرەیەک و بەرهەمێک بەرهەم بهێنرێت کە باس لە دوای Game of Thrones بکە، وەکو بڵێن تا ئاستێک ئەوەی کە لە کۆتایی Game of Thrones بینیمان تا ئاستێک بڵێن پاکی بکاتەوە و دروستی بکاتەوە. بەڵام ئایا دەکرێت ئەو فیلمە هەوبێت و بەم زووانە بێ؟ من وای بۆ ناچم. هەرچۆنێک بێ ئەو فیلمە خۆی جۆرج مارتن خۆی سەرپەرشتی زۆری دەکا، چۆن پێشتر سەرپەرشتی بەشێکی زۆری Game of Thrones بە تایبەتی وەرزەکانی سەرەتای کرد و دوای ئەوەش ڕایگەیاند کە لە سوارچاکی حەوت شانشینەکە بەشێکی زۆری سەرپەرشتی دەکات، لەمەشیان بە هەمان شێوە زۆر سەرپەرشتی دەکات. جا ئەمەشیان هەواڵێکی زۆر زۆر دڵخۆشکەرە، چونکە بینیمان لە House of Dragon کە سەرپەرشتیەکە زۆر لە دەستی ئەو نەبوو، بینیمان کە چۆن شێوە، ئەوەش کە لە Game of Thrones بە هەمان شێوە کاتێک لە دەست ئەو هات دەر بە هەمان شێوە شێوە. جا کە لێرە دەبین دەسەڵاتەکە دەکەوێتە دەستی ئەو، خۆی بڕیارە سەرەکیەکان زیاتر دەدات، ئەگەرێکی باشتری هەیە. و یەکێک لە ئەگەرەکانی تریش کە دەکرێت بڵێن دەکرێت ئەو فیلمە سەرکەوتوو بێت ئەوەیە کە فیلمەکە سەر بە HBO نییە بەڵکو سەر بە شەریکەی Warner Bros ە. جا ڕاستە بڵێن Warner Bros زۆربەی کارەکانی بۆ HBO دەکات و لە HBO بڵاوی دەکاتەوە، بەڵام ئەم کارەیان جیاوازە چونکە هەم لە HBO پەخش ناکرێت و لە تۆڕەکان و وەکو زنجیرە پەخش ناکرێت، هەمیش ئەوەی کە HBO هیچ دەستێکی تێدا نییە و لە شێوازی زنجیرە ئەوانە نییە، بەڵکو فیلمە خودی Warner Bros بە تەواوی کۆنتڕۆڵی دەکات و لە سینەماکانیش پەخش دەکرێت. ئەمەشیان بە هەمان شێوە هەواڵێکی دڵخۆشکەرە کە ئەگەری کەمتری هەیە کە بۆ نمونە بابەتی ئەجندا و بابەتە تایبەتەکان و بە تایبەتی بابەتی سیاسی ئەوانە تێبخرێت. دوایین شتیش لەبارەی بڵاوبوونەوە و کاتی بڵاوبوونەوەی فیلمەکە، تەبعەن تا ئێستا بە فەرمی خودی HBO ڕاینەگەیاندووە کە فیلمەکە ئەسڵەن بەرهەم دەهێنرێت، بەڵام لە ئێستادا وەک باسم کرد دەنگۆکان زۆر زۆرن، یعنی ئەگەری زۆریان هەیە بە تایبەتی کە ڕۆژنامە بەناوبانگەکان باسیان کردووە. بۆیە چاوەڕوان دەکرێت لە چەند ڕۆژی داهاتوودا فیلمەکە خودی Warner Bros ڕای بگەێنێت، یاخود تەنانەت لەوانەیە جۆرج مارتن ڕای بگەێنێت و لەوانەیە کاتی بڵاوبوونەوەکەشی ڕابگەێنێت و بڵاو بکاتەوە. من وای بۆ دەچم کە لە ساڵی 2027 یان 28 بڵاو دەکرێتەوە، ئەگەر یەکەم فیلم بێت و یەک فیلم بێت تەنیا لەو ساڵە بڵاو دەکرێتەوە، ئەگەر چەند فیلمێکیش بێت فیلمی یەکەمی لەو ساڵە بڵاو دەکرێتەوە. وای بۆ دەچم یان 2027 یان 2028. هەر چۆنێک بێت دەبێت چاوەڕێ بکەین کە هەواڵی زیاتر لەبارەیەوە بزانین. ئەمە تەنیا بیردۆزەکان کە پێم باش بوو بە ئێوەی بەڕێزی بڵێم و ئێوەش لە کۆمێنت بیردۆزشتەکانی خۆتان باس بکەن. من وسام ئەحمەدم، سوپاس.